لە بەردەوامی ئامادەکارییەکانی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی ئەمڕۆ کۆنفرانسە ناوچەیەکانی مەڵبەندی سۆران بۆ دیاریکردنی بەرپرسی مەڵبەند و ئەندامانی کۆنگرە بەڕێوەدەچێت. بۆ وەرگرتنی زانیاری زیاتر ڕاستەوخۆ ئازاد ئۆمەراوەیی پەیامنێرمان لەگەڵدایە. ئازاد سڵاوت لێبێت و ئەم کاتەت باش، زانیارییەکانی تۆ سەبارەت بە کۆنفرانسە ناوچەیەکان چین؟ لە بینەرانی بەڕێزیش بێتن. دیارە لە چوارچێوەی ئامادەکارییەکان بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی ئەمڕۆ لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی لێژنەی ئامادەکاری کۆنگرە دیارە لێرە ئامادەن. هەڵبژاردن بۆ بەرپرسی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی دیارە کراوە. بەڕێز مامۆستا مەڕوان گەڕاڵی وەکو بەرپرسی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی هەڵبژێردراوە. لە زانیاری زیاتر و قسەکردن لەسەر بەڕێوەچوونی ئامادەکارییەکانیان لێژنە ئەندامێکی لێژنەم لەگەڵا بێتن. بەڕێز مامۆستا گەر بێیتە ئێرە سڵاوت لێ بێتن، ئامادەکارییەکانتان چۆنن بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی؟ دەستخۆش، سوپاس بۆ خوای گەورە. دوای ئەوەی کە لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە قۆناغی یەکەم کە کۆبوونەوە گشتەکان زۆر بە سەرکەوتوویی بەڕێکرد و تەواوی کرد، ئێستا ئێمە هاتوونەتە قۆناغی دووەم کە ئەویش کۆنفرانسە ناوچەیەکانە کە ئەمڕۆ کە ئێمە لە سنووری مەڵبەند هەشتی سۆرانی کە ئەمە دووەمین مەڵبەندە دوای مەڵبەند شارەزوور کە کۆنفرانسە ناوچەیەکانیان بۆ بە ئەنجام دەگەێنین. دیارە کۆنفرانسە ناوچەیەکانیش وەکو ناوەڕۆک کار لەسەر سێ تەوەرەی سەرەکی دەکات، ئەوانیش بریتین لە یەکەمیان هەڵبژاردنی بەرپرسی مەڵبەندە، دووش هەڵبژاردنی ئەندامانی کۆنگرەیە، سێش مناقەشەکردن و گفتوگۆکردنە لەسەر ڕەشنووسی ئامادەکراوی پەیڕەوی ناخۆی بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی بە تەواوی بڕگە و مادەکانیانەوە. ئێمە دیارە لە کۆنفرانسدا کارنامەی خۆمان هەیە، وەکو دەڵێ بەرنامەی کارمان هەیە کە پەیتا پەیدا بەرنامەکان جێبەجێ دەکەین. ئێستا ئێمە لەو ئان و ساتەی کە قسە بۆ جەنابتان دەکەین هاتوونەتە قۆنا بڕگەی دابەشکردنی گروپەکان بۆ مەبەستی مناقەشەکردنی بڕگە و مادەکانی پەیڕەوی ناخۆ. دیارە بەسەر چوار گروپمان دابەش کردووە، گروپی A و B و C و D. هەر گروپێک بەشێکی لە ئەو پەیڕەوی ناوخۆیان بەبەر دەکەوێت کە ئەوانش لای خۆیانەوە سەرۆک و بڕیاردەریان بۆ دیاری دەکرێ و لەلایەن ئەندامانی ئەم گروپەوە بە تانوپۆی ئەو بەشەی خۆیاندا دەچن و دواتر لە چوارچێوەی ڕاپۆرتێکدا پوختەی ئەو پێشنیار و سەرنج و تێبینی و ئیزافەیان هەیە دەیخەنە ڕوو لە بۆ ئەندامانی کۆنفرانس. ئەو کاتە دەخرێتەوە دەنگدان، دواهەمین پێشنیاز و ئەو ئیزافەیەکی هەیە لێرە ئیقراری لەسەر دەکرێت و دەبێتە ڕاسپاردەی کۆنفرانسی مەڵبەندی هەشتی سۆران و لە پاڵ هەموو ئەو ڕاسپاردانەی تر کە لە کۆنفرانسی مەڵبەندەکانی تردا کە دەخرێنە ڕوو، ئەوانە دواجار لە کۆنگرە یەکلا دەکرێنەوە، مسادەقەیان لەسەر دەکرێتن. ئەو کارانەی کەوا ئەمڕۆ کردووتان لە مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی چین؟ ئەوەی کە تا ئێستا کە بە ئەنجام گەیەندراوە ئەوەیە کە سوپاس بۆ خوای گەورە تواندرا بەرپرسی مەڵبەندی هەشتی سۆران دیاری بکرێت کە ئەمە وەکو لە ئەو فۆرمێکە دابشمان کردبوو کە پێش دوو هەفتە کە هەر ئەندامێک کە لەناو کۆنفرانسدایە مافی ئەوەی هەیە کە هەم دەنگ بدە هەم دەنگیشی پێ بدرێتن، بۆ دەرگای پاڵاوتن خۆکاندیدکردن کرا بۆ کە بەجور ئەو ماوە یاسایە و لێرکانش جارێکی تر داوامان کرد کە هەر کەسێک کە دەیەوێت خۆی بپاڵێت چ لە برایان چ لە خوشکان ئەوش دەبێ بخەنە بەرباس کە بۆ یەکەم جارە کە ئەم جارە حزب مافی داوەتە خوشکانیش کە ئەوانیش خۆیان کاندید کەن بۆ بەرپرسی مەڵبەند. ئەو بوو کە لە پرۆسەیەکی نەزیه و پاکدا تواندرام کە کاندید دیاری بکرێتن، کەویش کە تەنها کاندیدێک بوو. دیارە ئەمە کە دوای کە دەرگای پاڵاوتنمان کردەوە هەر کاندیدێک خۆی پاڵاوت، کەویش کە مامۆستا مەلا مەروان بوو کە بە زۆرینەیەکی ڕەها توانی متمانە و دەنگی ئەندامانی کۆنفرانس بەدەست بێنێ و ببێتە بەرپرسی مەڵبەندی هەشتی سۆران. زۆر سپاس بۆ جەنابت بۆ پێدانی زانیاریەکان. بەڵێ کارزان، دیارە ئەندامانی کۆمەڵی ئیسلامی بە گوڕوتینەوە بەشدارن لە کۆنفرانسە ناوچەییەکان. مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامیش لە دووەمین مەڵبەند بوو کەوا لە قۆناغی دووەمی ئامادەکاریەکان بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی کەوا ئەمڕۆ لە ئێستادا ئیشوکارەکانیان بەڕێوە دەچن. وەک ئاماژەشمان پێدا دیارە مامۆستا مەڕوان گەڵاڵی وەک بەرپرسی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی هەڵبژێردرا. سپاس بۆ زانیاریەکانی تۆ ئازاد تۆمەراوەیی لە سۆرانەوە.